بەردەوامی لە شیکارکردنی پرسیارەکانی وزاری خولی دووەم بۆ ئەمڕۆش دوو پرسیارتان بۆ شیکار دەکەم لەمان کاتە بۆ تاڕون دەکەمەوە پرسیاری 24 دەوەی کام لەم ڕوونکردنەوانەی خوارەوە نەخشەی دیا دەنوێنێت نەخشەی دیا کاتێک وێنەیەکی ڕوونکردنەوەی دراوە بۆی وزاری نەخشەیەکی دیا دەنوێنێت ڕاستەهێڵێکی ئاسۆی دەچێشین ئەگەر یەک جار وێنەی ڕوونکردنەوەی نەخشەکەی بڕی ئەوە دەڵێن نەخشەی دیا دەنوێنیت بەڵام ئاگادار بە سەرەتا هەمە دەڵێن نەخشەی دیا دەنوێنێت سەرەتا دەبێ نەخشە بێ ئەوجە دواتر قسە لەسەر دیای دەکەین ئێستا ڕاستەهێڵێکی ئاسۆی بچێشمەوە چەند جادەی بڕێ دوو جار وێنەی ڕوونکردنەوە کەیدت بڕێ بۆیە ئەوە نابێت نەخشەی دیا نانوێنێت لێرە بامان شێوە ڕاستەهێڵێکی ئاسۆی بچێشم چەند جار وێنەی ڕوونکردنەوە یەکەی دەبڕێ دوو جادەی بڕێ بۆیە ئەوەش نەخشەی دیا نانوێنێت بە هەمان شێوە لێرە ڕاستەهێڵێکی ئاسۆی بچێشم چەند جار وێنەی ڕوونکردنەوە یەکەی دەبڕێ ئەویش دوو جادەی بڕێ بۆیە ئەوەش نەخشەی دیا نانوێنێت بەڵام لە هەر شوێنێک لەو شوێنانە ڕاستەهێڵێکی ئاسۆیی بچێشم تەنها یەک جادەی بڕێ بۆیە ئەوە دەبێتە نەخشەی دیا ئەوە پرسیاری چەندەم پرسیاری 24 ئێستا بابین پرسیاری 25 بزانین داوای چیمان لێ دەکا پرسیاری 25 تەماشا قوتابیانی بەڕێز پرسیاری 25 دەڵێ چێ دەڵێ وا دابنێ ئێکس و وای دوو نەخشەن بە پێی تی و توانای داتاشاویان هەیە ئەگەر چێ ئێکس جاران وای یەکسانبی بە 15 ئەنجامی دی ئێکس لەسەر دی تی بدۆزەرە واتە تێکرای گۆڕانە بەشی سێیەم وانەی چارەم ئەگەر بزانیت دی وای لەسەر دی تی سالب سێیە ئێکسیش یەکسانە بە 5 ئەمە لێرە بیر دەکەمەوە لێرە ئێکس و وایم هەیە بەڵام لێرە تەنها ئێکس درایە کەواتە ڕاستەوخۆ یەکەم هەنگاو بەر لەوەی هیچ بکەم بێم چ دەکەم ئێکسەکەی لێرە دادنێم هەتا وای ببینمەوە ئێکسەکە چەندا دەفتە 5 وای یەکسانە بە 15 وای یەکسانە بە چەند 15 دابەش 5 دەبیتە 3 ئێستا من هەم ئێکسم هەیە هەم وایم هەیە دێم بەس داتاشایی بۆی وەردەگرم یەکەم وەچی خۆی ڕێسای لێکدان بەکاردێنم جارن داتاشایی وایەکەی دەفتە دی وای لەسەر دی تی کۆ دووەم مچی خۆی جارن داتاشای ئێکسەکەی دەفتە دی ئێکس لەسەر دی تی یەکسانە بە سەفەر ئێکسەکە چەندە هەیتمان 5 ئەوە 5 دی وای لەسەر دی تی چەندە سالب 3 کۆ وایەکە چەندە 3 دی ئێکس لەسەر دی تی ئەمە بەخۆمان دەمانەوێ ببینینەوە چکە دەڵێ دی ئێکس لەسەر دی تی چەندە باشە 5 جاران سالب 3 دەبیتە سالب 15 بی بەماوە بەری یەکسەر دەبیتە موجب 15 کەواتە دەبتە 3 دی ئێکس لەسەر دی تی یەکسانە بە 15 وەرە هەردوو لای دابەشی 3 کە ئەو کاتی دی ئێکس لەسەر دی تی دەبیتە چەند 15 دابەش 3 و یەکسانیشە بە 5 کەواتە وەڵامی دروست دەبێتە وەڵامی دی